ژمارەی 61 بۆ پەنجەرەی دوو. ئێرە نووسینگەی پاسپۆرتی ڕاپەڕینە، ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان هاتوون بۆ دەرکردنی پاسپۆرت، بەشێک لە هاوڵاتیان بەمبەستی چارەسەری نەخۆشی و بەشێکی تریشیان بەمبەستی گەشت و سەفەر دەیانەوێ ببن بە خاوەنی پاسپۆرت. بەڕێوبەری پاسپۆرتی ڕاپەڕینیش دەڵێ، ژمارەیەکی زۆر لە پاسپۆرتیان تەواو کردووە، بەڵام هاوڵاتیان نەهاتوون بۆ وەرگرتنەوەی. دەشڵێت، هاوڵاتیان پەلە دەکەن لە دەرکردنی پاسپۆرت و هیوادارن پەلەش بکەن لە وەرگرتنەوەی پاسپۆرتەکانیان. ئەو کاتێک کە پەلە لە ئێمە دەکا و بۆ پەلێش هیوادارین بێت وەریگرێتەوە چونکە ئێستا ئێمە ساڵی ڕابردوو ساڵی 2019 تێپەڕیوە هەتا ئێستا ئاماری نزیکەی 800 بۆ 900 پاسپۆرتی ساڵی ڕابردوومان لاماوە و 200 بۆ 300 پاسپۆرتیش ئەم ساڵیشمان لایە هاوڵاتیەکە چی پەلی کردبێت چی محاولەی کردبێ ئیشەکەمان بۆ جێبەجێ کردو و پاسپۆرتەکەمان بۆ حازر کردو بەڵام ئێستا دەبینین نیان وەریگرنەوە دووبارە داوا دەکەین کە بفەرمونون بە وەرکردنەوەی پاسپۆرتەکانیان ئەوانەی کە ساڵی پار مامەڵیان کردووە لەبەرەوەی ئێمە بەڕاستی جێگە و ڕێگەیەکی زۆر کەم و بچووکمان هەیە بۆیە خەمی پاسپۆرتەکانی ئێوەمانە نامانەوێ تووشی هیچ حاڵەتێکی نەخوازراو ببین لەو لە بەهۆی کەمی شوێنمانەوە. بەشێک لە هاوڵاتیان دەڵێن، بارودۆخی کوردستان و ناوچەکە وا دەخوازێت خاوەنی پاسپۆرت بن لە ئەگەری هەر ڕووداوێکی نەخوازراو، بەشێکی تریش لە هاوڵاتیان پێیان وایە بەشێک لە هاوڵاتیان تەنیا وەکو چاولێکەری پەلە دەکەن لە دەرکردنی پاسپۆرت و وەریشی ناگرنەوە چوونکە ئیشیان پێی نییە. قەناعەتی من زۆربەی چاولێکەریە کابرا پاسپۆرتیشی دەڵێ بۆ ئەو هەیەتی بۆ من نەبێ دەنا کە پاسپۆرت تازە کردەوە بۆچی نایە وەریگریەوە من بە شەخس خۆم تەواو بێ هەر کاتێ تەواو بوو ئاساییە و هەر ڕۆژێ بۆم دانێن لێرە بەڵام ئەو ڕۆژە وەرە بۆ وەرگرتنەوەی زۆر ئاساییە ئەو ڕۆژە دێم. مەسەلەن ئەوەندەمان قەیران دیوە لە وڵاتیدا ئەوەندەمان شت دیوە کە شت ڕاوەستاوە یعنی ئیشکار ڕاوەستاوە حکوومەتمان ئیش ڕاگرت مەسەلەکە ئەوەیە خەڵک دیکا و بۆشی نایە لە دوایی ئیشیش پێ نییە بەڵام دەیەوێت هەر هەبێ یعنی حازر بێ. وەڵاهی دەمێ دەری هینم و لە سڵیمانیم دەرنە هاتم لێرەش نوێ کەمەوە ناوم گەڕایت و لۆ عەجێ و ئیشاڵڵا لە خوای بە زیاد بێ و نەخشە بلە هەموو ئومەتی محەممەدی و نەخۆشیەکە دێتە پێش مەسەلەکە ئەوەیە و دەوامیش نیە الان عالەمەکە لۆیە ڕووی تێکردیە ئەرێ وەڵا. دەگوترێت هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەوەندە دەردەسەری و تێکچوونی بارودۆخیان بینیوە، بۆیە دەیانەوێ پەلە بکەن لە دەرکردنی پاسپۆرت و ببن بە خاوەنی، هەرکات خۆیان بیانەوێ ئەو کات پاسپۆرتەکانیان وەردەگرنەوە. ڕێناز ئەرسەلان، کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری ڕاپەڕین.